هەنی گوڵ خێزان هەر یەک وە ڕەنگێ مەلان مەلاوان هەر یەک وە دەنگێ هەنی دڵ مایڵ سەیران دەشتن هەنی باغ وینەی ڕۆزەی بەهشتن لە نەغمەی بولبول سەیرۆ و قەناری نۆروز گوڵ هەڵدا ئاوای ڕزگاری کەپووەکان بامدان بە ئاواز بەرز نۆروز پیرۆز بوو لە کۆردەوایی ئومیدوارم نەورۆزێ 2723 ئەمساڵ ساڵی ڕزگاریە گەڵانی جەهان بەتایبەت گەلێ کورد بوو نۆروزێ ئەمساڵ گشتمان بەگەردی دوروژمی ژین ژیان ئازادی یادێ شورشی ژینا هەرزەگانە بژی کۆر بژی کوردستان بژی ڕزگاریە گەڵانی جەهان